رب العالمین لە قورئانی پیرۆزە لە سوڕەی ئالی عیمرانە لە ئایاتی 21 و 22 ئەفەرمێ إن الذين يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير حق ويقتلون الذين يأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب أليم أولئك الذين حبطت أعمالهم في الدنيا والآخرة وما لهم من ناصرين. رب العالمین ئەفەرمێ بێگومان ئەو جوولەکانەی کەوا کافر بوون بە ئایەتەکانی رب العالمینەوە و پێغەمبەرانی خوایان کوشت، زەکەریا پێغەمبەر، یەحیا پێغەمبەر، و هەوڵیاندا عیسا پێغەمبەر بکوژن و هەوڵیاندا محەممەد المصطفى صلی الله عليه وسلم بە بەردێکی گەورە بکوژن و بەردێکی گەورەی بەسەری دادەن کە لە بەرەبەیانێکا 170 جوولەکە ڕووبەڕووی 43 پێغەمبەر ئەبنەوە لە بەنو ئیسرائیلە، 43 دانە پێغەمبەر ئەکوژن. چ کارەساتێکە دەستت بچێتە کوشتنی پێغەمبەرێک لە پێغەمبەرانی خوا و ئەو کەسانە ئەکوژن کەوا فەرمان ئەکەن بە چاکە و بەدادپەروەری کە عولەما و پێشەوای موسڵمانان و ئیماندارانن، کە هێندێ لە موفەسیرین ئەفەرموون 112 عولەما و پیاوچاکیان کوشتوە جوولەکەکان. رب العالمین ئەفەرمێ ئەو جۆرە جوولەکانە ئێوە مژدەیان پێ بدەن، ئێوە بەشاڕەتیان پێ بدەن بە سزایەکی پڕ لە ئێش و لە ئازار. ئەو جۆرە کەسانە هەم لە دنیا هەمیش لە قیامەت هەموو چاکەکانیان پووچەڵ بۆتەوە و لە قیامەتیشا هیچ کەسێ نییە سەریان خا، هیچ دەستە و تاقمێک نییە ئەو جۆرە کەسانە سەرخا.